خۆتان زانن 12 ساڵە مامۆستای چێتی مامۆستایان هەڵبژاردنیان نەکردووە. 11 ساڵیشە دوا کۆنگرە بەستراوە. بە هەموو پێوەرەکان پێویستە یەکێتی مامۆستایان هەڵبژاردن بکا و پێویستە کۆنگرەی تازە ببەستێت بۆ ئەوەی سەردەم ئۆرگانەکانی نوێ بکاتەوە گۆڕانکانی لە پەیرۆ پرۆگرام و یاسا بەتابەتی ئەو بابەتانی کە پێویستە بۆ ئەمڕۆکە بکرێتن. بۆ خۆشان زانن بەڕاستی وەرەو پرۆسەیەکی ینی نەفەسێکی درێژی دەوێت، پشۆکی درێژی دەوێت، کۆمەڵێک ئالیەتی دەوێت و خۆشان دەزانن لەم وڵاتە دەبی ئامادەکاری باش بکرێت بۆ پرۆسەکە. بۆی ئێمە ئەو ئەرکیان پێسپاردینە بۆ ئەوەی لە ماوەی ئەو مانگەدا ئێمە ئەوەی کە پێویستە بیکەین و 2000 عەرزی سەر مەکتەبی تەنفیزی بکەین یان مەکتەبی سکرتاریەت بکەین بۆی بڕیاری لێ بدرێت. بەدڵیاییەوە ئێمە لە هەڵبژاردنە هەموو لایەکمان قازانجەکەین، مامۆستایان قازانجەکان و کۆمەلگا قازانجەکە و دەبیتە دەستپێچیش بۆ ڕێکخراوەکانی تریش بۆی ئەوانە تریش هەڵبژاردن و کۆنگرە بەستن. بۆیە لەو بارەیەوە پێویستمان بێ عەلامیشە بەڕاستی پشتیوانیمان بکەن بۆ سەرخستنی ئەو پرۆسەیە. سوپاسان دەکەین، سەرکەوتوو بنەمیش.